مەسئەلەی گەنجان لە ئێستای باشووری خۆمانە مەسلەیەکی جێزگار ئاڵۆزە، لەبەر ئەوەی لە ماوەی ئەم 31 32 ساڵەیە حکومڕان و بەڕێوەبەرانی وڵاتەکەمان کارێکیان کردووە کە هەموو گەنجانی وڵاتەکەمیان بێهیوا کردووە، بەرەو ئاسۆیەکیان نییە کە بەرەو ئەوە بچن بۆ ژیانێکی خۆیان تیادابین بکەن. لەبەر ئەوە ئەوە بێهیوا بوون، ئەوە هیواون ئێسا لە دوای 91 و 92 بیریان لەوە کردەوە کە چۆن وڵات بەجێ بێڵن کە بچن ڕێگەی هاتون هات بگرن، بەشکم بگەڕێن بە دوای کەنارێکی ئارامە بتوانن ژیانێکی باشتر بۆ خۆیان دابین بکەن. بەس لەگەڵ ئەوەشا قوربانێکی زۆریان داوە. ئێستاش پێوە بێ برام ڕۆژگارێکی ئێمە تا ئاژین هەر بەردەوامن لەوەیە بە ئومێدی ئەوەی کەین بێت، چونکە زۆر نمونەمان بینی لە سەر سنوورەکان کە کوژراوی تیا بوو. نمونەیەک بۆ هەر نمونەیەکی زۆر بەسیط بێنم، برایەکی خۆم وابوو لە 96 سەری خۆی هەڵگرت بۆ چی بەشکم بگەڕێ بە دوای ژیانێکی باشترە، لەوێ تیا چوو فەوتی کرد هەتا هێنامانەوە. یعنی ئەمە بێهیوایەکی وایان دروست کردووە، ئێستا نەک گەنجانێکی گرتووەتەوە، هەموو کۆمەڵگای گرتووەتەوە کە هیچ ئامانجێکیان نییە ڕووی تێ بکەن. لەبەر ئەوە ئەوەی کە توانایەکی هەبێ گەر بتوانێت پشتێ پارە کۆکاتەوە ئەڕوات. ئەڵێ یەکێ لە قسەکانیان ئەڵێ ئەوە ئەڵێمێت ئەوەی کە بە ئێمەوە ئێمە بە نیشتمانەوە هێشتبێتەوە تەنها پێڵاوەکانمانە، معنایەوە هیچ ئینتمایەکیان بۆ وڵات و نەتەوە و نیشتمان نەماوە. ئللا ئەبێ کۆمەڵگا خۆی بە ڕێخستنێکی ڕاستەقینە بکاتەوە لە دەرەوەی ئەم بیر و بۆچوونی ئەم ئەحزابانەی کە ئێستا هەیە، چونکە ئەم ئەحزابانە بەڕاستی expire بوون. ئەوانەی کە ئیدعایان ئەکرد وا دەرنەچوو، تەنها ئەوانەی کە لە شاخا ئیدعایان ئەکرد کە هاتنە واقعەوە خەڵکەکە بۆ دەرکەوت لە شاخیش و لە ئێستای واقعیشا یەک شت بوون، هیچیان بۆ نەتەوە نیشتیمان ئیشیان نەکردووە، تەنها بۆ بەرژەوەندەکانی خۆیان نیشوە. تەن لەبەر ئەوە ئەگەر کۆمەڵگا بتوانێت لە ڕێ ڕێخستنێکی کەی ڕاستەقینەی نیشتمانیە کە پێویستمان بە شۆڕشێکی کولتوری، زهنی، ڕۆشنبیری هەیە، لەو ڕوانگەیەوە ئەگەر خۆی بە ڕێخستن بکات، وردە وردە ئەتوانن ئێمە ئەمە لێ دروست بێتەوە بۆ ئەم کۆمەڵگای باشووری خۆمان و بتوانین بگەینە کەنارێکی ئارام. بەس ئەوەش خەباتی ئەوێ، ئەوەش قوربانی ئەوێت کە ڕێیەکە زۆر دوورە بێت. کاتێک کە گەنج وڵات بەجێ دەهێڵێت، دیارە لە ناومێدبوونەوە هەیە، ناومێدبوونیش لە خۆڕا دروست نابێت. بێگومان ئەو دۆخەی کە لە باشووری کوردستان دروست بووە لە ژێر دەسەڵاتی کوردیدا لە دوای ڕاپەڕینەوە، دۆخێکی دروست کردووە کە کۆمەڵگە بە گشتی و بە تایبەت گەنج بێهیوا بووە. لەبەر ئەوەی بێکاری بڵاو بۆتەوە، لەبەرەوەی بێئومێدی بڵاو بۆتەوە، شەڕی تایبەت هەیە، لەلایەن دەسەڵاتەوە هێرشی تایبەت هەیە بۆ سەر گەنجان، بۆ سەر کۆمەڵگە، بۆ سەرەوە. کاتێک کە لێرە گەنج بێئومێد دەکرێ، بێهیوا دەکرێ، بێکار دەکرێ، ئیرادەی تێک دەشکێنرێ، لە ناتوانێ وەکو گەنجێک بژی، گەنجانە بژی، ژیانی گەنجێتی خۆی بکە. بێگومان هەموو ئەمانە و هەموو ئەو هێرشانەشی کە لەسەر کۆمەڵگە و لەسەر نیشتیمان هەیە، لە ڕاگەیاندنەکانەوە، لە ناو زانکۆکانەوە، لە ڕێگەی پەروەردەوە، لە هەموو لە ڕێگەی هونەرەوە، لە ڕێگەی ئەدەبەوە، لە هەموو ئەو ڕێگانەوە لە نیشتیمان دەدرێت، لە هەستی نەتەوەتی و هەستی کوردبوون دەدرێت. بۆیە هەموو ئەمانە وا دەکات کە گەنج وڵات بەجێ بهێڵێت و پێی باشترە کە لە ڕێگەی هەندەران بمرێت، بخنکێت، یان لە وڵاتانی بێگانە خزمەت بکات، هەموو ئەمانە قبوڵ بکات، وڵات بەجێ بێڵێت. ینی ئەنجامە هۆکارەکە ئەوەیە کە لێرە بێهیوا کراون، بێ ئومێد کراون. کاتێک کە گەنج بێ ئومێد دەکرێ، خۆی ئەمە پەیوەندی بەوەشەوە هەیە چۆن تۆ لە کۆمەڵگەی کوردی دەدەیت. لەبەرئەوەی گەنج لە هەموو کۆمەڵگەیەکدا بە داینەمۆی کۆمەڵگە دادەنرێت و کە دەتوانێت کۆمەڵگە وەربچەرخێنێ، کۆمەڵگە بەرەو پێشەوە بڕوا و بیخاتە بزوتنەوە. بۆیە کاتێک کە ئەو هێرشە تایبەتە لەسەر گەنج هەیە، ناچارە کە گەنج وڵات بەجێ بهێڵێت. بەڵام ئەمە چۆن دەتوانرێ ئەو گەنجان وەها لێ بکرێ کە بەرامبەر ئەو شەڕە تایبەتە بوەستنەوە و لەبری ئەوەی وڵات بەجێ بێڵن لێرە تێکۆشان بکەن، خەبات بکەن و ئیرادەیان هەبێت؟ ئەمە لە ڕاستیدا لە ڕێگەی ڕاگەیاندنی ئازادەوە، لە ڕێگەی هونەر و سینەمای ئازادەوە، لە ڕێگەی پەروەردە و پێداگۆگی ئازادەوە دەتوانرێ ئەوە بکرێت و بۆ ئەوەی گەنجان بە ئاگا بێنەوە، بێدار بنەوە لەو دۆخێک کە هەیە. یعنی زۆر جار هەندێک لە گەنجان لەوانەیە ئاگاداری ئەو شەڕە تایبەتە نەبن کە لەسەر گەنجان بەڕێوە دەچێت و ئەوان پێیان وابێت بەجێهێشتنی نیشتیمان چارەسەرەکەیە، بەڵام لە ڕاستیدا ئەمە ڕاکردن، ئەمە چارەسەر نییە. بۆ چارەسەرکردن تۆ پێویستە لێرە بمێنی و گەرەکە لێرە بمێنی و لێرە تێکۆشان و خەبات بکەیت.